بە فشار فەرمانبەران ناچار دەکرێن بەشداری لە پرۆژەی هەژماری مندا بکەن. سەرباری ئەوەی دادگای فیدراڵی بڕیاری داوە موچەی فەرمانبەرانی هەرێم لە ڕێگەی هەژماری بانکی لە بانکەکانی سەر بە حکومەتی فیدراڵیەوەدا بەش بکرێت، بەڵام حکومەتی ماوە بەسەرچووی هەرێم بڕیارەکە پێشێل دەکات و بە فشار فەرمانبەران ناچار دەکات بەشداری لە پرۆژەی هەژماری مندا بکەن. دادگای فیدراڵی لەبارەی دابەشکردنی موچەی فەرمانبەرانی هەرێمەوە بڕیاریدا بە ڕێگەی کردنەوەی هەژماری بانکی لە بانکەکانی سەر بە حکومەتی ناوەندی موچە دابەش بکرێت، بەڵام حکومەتی ماوە بەسەرچووی هەرێم بەردەوامە لە یاریکردن بە خۆتی موچەخۆران و دەڵێت دەبێت دابەشکردنی موچە لە ڕێگەی هەژماری منەوە بێت. بۆ ئەو مەبەستەش لە مانگی ڕابردووەوە هەوڵ دەدات بە فشار دروستکردن فەرمانبەران بەشداری لە پرۆژەکەدا بکەن. حکومەتی ماوە بەسەرچووی هەرێم لە ڕێگەی دابەشکردنی فۆرمێکەوە بەسەر دام و دەستگا حکومیەکاندا سەرجە موچەخۆران ناچار دەکات هەژمارێکی بانکی لە یەکێک لە بانکەکانی BBAC، ئارتی بانک، بانکی ئیسلامی عێراق بۆ بازرگانی و وەبەرهێنان بانکی ئەهلی عێراقی دروست بکەن. لەو فەرمەی کە بەسەر جەمدام و دەستگاکاندا دابەش کراوە تەواوی زانیاریەکانی فەرمانبەران داوا کراوە کە بۆ کردنەوەی هەژمارێکی بانکی و بەشداریکردن لە پرۆژەی هەژماری مندا پێویستە. هەروەها لە ئەگەری پڕنەکردنەوەی فۆرمەکە و بەشداری نەکردن بە فەرمانبەران ڕاگەیەندراوە موچەی مانگی ئادار لە ڕێگەی هەژماری منەوە دەبێت. ئەگەر بەشداری نەکەن ئەوە موچەکەیان دەفەوتێت و ناتوانن وەری بگرن. حکوومەتی ماوە بەسەرچووی هەرێمی کوردستان جگە لەوەی ماوەی 10 ساڵە قوتی موچەخۆرانی تێکەڵ بە ململانە سیاسەکانی خۆی کردووە و هەرجارە بە مەبەستێک بە نەدانی موچە، چارەکە موچە و نیوە موچە و پاشەکەوت هاوڵاتیان دەخاتە دۆخی ئابووری سەختەوە و ئەوەش ڕنگدانەوەی لەسەر تەواوی کایەکانی کۆمەڵگە دەبێت. ئێستاش موچەی 3 مانگی ساڵی ڕابردوو 2 مانگی ئەم ساڵ دابەش نەکراوە، واتە نزیکەی 6 مانگە موچەخۆرانی هەرێم تەنها یەک موچەیان پێدراوە. ئەمە لە کاتێکدایە وەزارەتی دارایی عێراق بڕی 560 ملیار دیناری بۆ دابەشکردنی موچەی خانەنشینانی مەدەنی و سەربازی چاودێری کۆمەڵایەتی و کەمەندامان ناردووە، بەڵام بەهۆی ڕەوانە نەکردنی موچەی وەزارەتی پێشمەرگە و ئاسایش و ئەنجومەنی ئاسایش حکوومەتی ماوە بەسەرچووی هەرێم دەستی بەسەر موچەکەتا گرتووە و دابەشی ناکات.